انا للە و انا الیه راجعون. بەرەبەیانی ئەمڕۆ مەلا سیروان حەمەدەمین یەکێک لە پێشمەرگە دێرینەکانی ڕابوونی ئیسلامی لە ناحیەی قەسرێی دەڤەری باڵەکایەتی لە تەمەنی 48 ساڵی بەهۆی نەخۆشیەوە کۆچی دوایی کرد. بسم اللە الرحمن الرحیم الحمد للە رب العالمین والصلاة والسلام علی خیر خلقه محمد وعلی آله وصحبه اجمعین کاک سیروان ئەمن لە ساڵی 92 دەیناسم کابرایەکی باش بوو یاڕەبی خوای گەورە عەفوی کات خوای گەورە جێگای بەهەشت کات بەڕاستی کابرایەکی مسلمان و دیندار و ڕێک پێک بوو زۆر لێبڕاوانە لۆ ئیسلام کاری دەکرد لۆ ڕابوونی ئیسلامی هەموو کات هەر ئامادە هەر کاتێک کە پێی گوترابە هیچ خۆی نەدەبوارد خوای گەورە عەفو کات ان شاء اللە. هاوڕێبازانی مەلا سیروان حەمەدەمین باس لە ڕۆڵ و کاریگەری ئەو پیاوە دەکەن لە کاروانی ڕابوونی ئیسلامی و بە تایبەتی لە ناحیەی قەسرێ ڕۆڵ و کاریگەری خۆی هەبووە و کەسێکی کۆمەڵایەتی و خۆشەویستی خەڵک بووە. کاک سیروان بەڕاستی کەسایەتیەک بووە هەردەم دەستی خێر و چاکە و کەسەکی کۆمەڵایەتی بووە لە سولح و مەسلحەتەکان لە کارە باشەکان لە هەموو کارەکان لە پێشەوەی هەموو خەڵکەکەی بووە و کەسێک بووە الحمدللە هەموو خەڵک لێی ڕازی بووە ئەهلی مزگەوت بووە ئەهلی چاکە و خێر بە الحمدللە ینی ئەتوانین بڵێن بەڕاستی ینی بڵێن بەو کەسەی ئەوە کەسەکی بەهەشتیە کەسێک بووە کە خێر و چاکەی زۆر لەگە خۆی بردە ان شاء اللە خوای گەورە لە هەموو گوناهەکانیشی خۆش بوە و خوای گەورە بە بەهەشتی پان و بەرین شادی کرد ان شاء اللە. مەلا سیروان حەمەدەمین لەدایکبووی ساڵی 1973 بووە و لە ساڵی 1991 پەیوەندی بە ریزەکانی بزوتنەوەی ئیسلامی پێشووەوە کردووە و وەک پێشمەرگە خەباتی کردووە. تا کۆچی دوایی کرد ئەندامێکی دڵسۆزی کۆمەڵی دادگەری بووە. ئازاد ئۆمەراوی، کەناڵی ئاسمانی پەیام، ناحیەی قەسرێ لە دەڤەری باڵەکایەتی.